بەڵێمڕۆ لە چەمچەماڵ خۆپیشانتان دژی هێرشەکەێران بۆ سەر شاری هەولێر کرا مەل هاوکات لەگەڵەوەی کە لەسەر جەمشار و شارۆچکەکانی هەرێمی کوردستان ئەم هێرشانە ئیدانەکرا بەڵام کۆدەنگی کورد لەسەر پرسە نیشتیمانیەکان کە لە کۆتاییدا بەرزکردنەوەی ڕەمزەکانی کوردونەتەوەی بوون ئاڵای کوردستان و دروشمینەتەوەی دەکرێت تا چەندە گرنگە و دەنگی کورد دەگەێنێتە شوێنی مەبەست. من زیاتر قسە دەکەم سەبارەت بەم بابەتە بەڕێز یوسف ئەنوەرشوانی بەرپرسی لقی 19 پارتی دموکراتی کوردستان لە چەمچەماڵەوە لەگەڵمە. بەڕێز یوسف ئەم کاتت باش. ئەمڕۆ خەڵکی چەمچەماڵ دەنگی خۆیانیان خسەپاڵ دەنگی هاوڵاتیانی هەرێمی کوردستان بۆی دانەکردنی هێرشەکانی ئێران کۆدەنگی هاوڵاتیان لە پرسە نیشتیمانی و نەتەوەیەکاندا تا چەندە کاریگەری لەسەر بەرزکردنەوەی ئەم بابەتانە دەبێت و داواکردنی مافڕاوەکانی کورد بە تایبەتی. بەناوی خی گەورە میهرەبان زۆر سوپاس بۆ ئێوەی بەڕێز. هەر لێرەوە سوپاسی تاک بە تاکی خەڵکی چەمچەماڵ دەکەم. بەڕاستی هەمیشە چەمچەماڵ سەرمان دوێتی کە خەڵکێکی شۆڕژێر، خەڵکێکی نیشتیمان پەروەر، خەڵکێکن کە ئازاری زۆریان بینیوە بەدەم ڕژێمێک لە دوایەکەکانی هەم عێراق و هەم ناوچەکە. بۆیە هەڵوێستی کوردانە و مەردانیان دەربڕی کە دەنگی خۆیان خستە پاڵ دەنگی خەڵکی ستەمدیدەی پایتەختی هەرێمی کوردستان شاری هەولێر کە بەڕاستی ئەو موشکبارانەی کە لەلایەن ڕژێمی ئێرانەوە کرایە سەر پایتەختی هەرێمی کوردستان کە پایتەختی پێکەوە ژیان، پایتەختی برایەتی و تەبایی کە هەولێر سەرماندوێتی چەقی برایەتی و تەباییە نەک چەقی ململانیە. بۆیە هەموو هەوڵێکمان داوە کە ئێمە لە هەرێمی کوردستان فاکتەری ئاشتی و برایەتی بین، بەڵام بەداخەوە ئەوانەی ئەمڕۆ دەیانەوێ و لە ڕابردوو شاویستویانە ئەنفالمان کەن، کیمیابارانمان کەن. بۆیە پایتەختی شەید و ئەنفال ئەمڕۆ هەڵوێستێکی مەردانە کوردانیان دەربڕی چاوی یەک بە یەکیان ماچەکەم دەستی ماندووبوونیان نەگوشێ سوپاسی هەڵوێستی مەردانیانەکەم. بەڵێ بەڕێز یوسف کاریگەری ئەم کۆدەنگیە چۆن دەبینن لەسەر کۆمەڵگەی دەرەوە بەگشتی کە چاویان لە کوردستانە بەم شێوازە هاوڵاتیان هاتوونەتە سەر شەقامەکان داوای بایکۆتی کالاو کەلوپەلی ئێرانی دەکەن، هاوکات داوا دەکەن کە کۆمەڵگەی نێودەوڵەتی لەسەر ئەم ستەمکاریە بێتە دەنگ. بەڕاستی حکوومەتی ئێران ئەمە یەکەم جار نییە، بەرکو بەردەوام لە ڕێگەی با بڵین چ هێزە سیاسیەکان ئەوانەی کە وەلاییان بۆ حکوومەتی ئێران هەیە، چ ئێستا دەبینین خەڵکەکە خۆی چەساندوێتەوە کە لە دەبینین لە یەمەن بە حوسیەکان، لە لوبنان بە حیزبوڵڵا، لە سووریا و لە عێراق و بڕینی قوتی تاک بە تاکی هەرێمی کوردستان کە هۆکارەکەی بەشێکە لەوان و دەبینین بۆ نەمانی بنەمای ئابووری لە هەرێمی کوردستان لێدانی سەرمایەدارانی کوردستان بۆی ترس و دڵڕاوکێ دروست بکە. بە ئێران ئەمە ڕۆڵی کاریگەری هەبووە. بۆیە بەڕاستی خەڵکی هەرێمی کوردستان ئەو ڕاستیان بۆ دەرکەوتووە کە ئەو فشارە دەرونی و ئەو فشارەی کە لەسەر تاکی هەرێمی کوردستان کە لەسەر خەڵکی هەرێمی کوردستان هەیە ئێران هۆکارەکەیەتی بۆیە چیتر بێدەنگ نەوەستانەوە بە یەک دەنگ لە زاخۆ تا خانەقین سەر جەمناوچەکانی کوردستانی گرتەوە. ئەو پەیامەی خۆیان بە نەتەوەیە گرتوەکاندا گەلێک هەیە بە ناوی گەلی کرد، زوڵمی لێ دەکرێت، ستەمی لێ دەکرێت، دەنگیان بۆیە هەومانی یەک دەنگ و یەک هەڵوێز بین لەم ڕووداوی کە ڕوویدا بەرامبەر بە هەولێر. بەڕێز یوسف ئاماژەست بە کۆمەڵێک خاڵی گرنگ کرد ئەو ئامانجانەی کە هەرێمی کوردستان و قەواری سیاسی هەرێمی کوردستان دەکەنە ئامانج. بۆچی هەرێمی کوردستان دەبێتە ئامانجی وڵاتانی دەوروبەرەوە بەم شێوازە پەلاماری پێکەوە ژیان و ئەمن و ئاسایشی هەرێمی کوردستان دەدرێتەمە لە بەرژەوەندی چ لایەنێکدایە؟ واقعێک هەیە ئێمە ئەبێ درکمان پێکرد و ئەبێ لە ڕاگەیاندنەکانیشەوە باسی بکەین لە بەری دەسەڵاتی چوارەمە. تەنیا پارێزگا کە مابێت ئێران سوڵتەی لەسەر نەکات هەولێر و دهۆکە 15 پارێزگا لە عێراق و بەداخەوە لە سنووری خۆشماناکە بەداخەوە ئاماژە بۆ خاڵە دەکەم. ئێران کاریگەریەکی تەواوی هەیە، بۆیە وەکو نووسەران، وەکو ڕۆشنبیران، وەکو نیشتیمان پەروەران ئاماژەی پێەکەن
هەولێر چۆک بۆ نێران و دوژمنانی دانادا، هەولێر سنتەری پێکەوە ژیانە، هەولێر جێگەی ئارامیە، بۆیە ناحەزانی کورد دەیانەوێت دەسەڵاتی کوردی هەرێمی کوردستان لاواز بکەن یاخود هەر نەیهێڵن. چکۆم هەر چوار پارچەی کوردستان و بە ڕۆژ ئاوا و ڕۆژهەڵات و باکووریشەوە چاویان لە باشوورە، چاویان لە هەولێرە، چاویان لە حکوومەتی هەرێمی کوردستانە کە مافەکانی کورد دەستەبەر بکە، کە دەنگی کورد بگەێنێتە هەموو جیهان. بۆیە بەڕاستی نێرانی کورد، دوژمنانی کورد، حکوومەتێک لە دوای یەکەکان حکوومەتەکانی ئیقلیم ئەیانەوێ کورد لاواز بکەن نەیهێڵن و ئەم نەتەوەی بتوێنەوە وەک چۆن نەتەوەکان زۆربەی نەتەوەکانی تر توانەوە، بەڵام کورد هەر لە سەردەمی شێخ عەبدوڵڵا و هەر لە سەردەمی شێخ مەحموود قازی محەممەد سمکۆ شکاک شێخ سەعیدی پیران بەردەوامی هەیە بە دڵنیایەوە ئێستاش بەردەوامی بە شۆڕش ئەدات و خەباتە کاوتێ ئەکۆشێ بۆ دیهێنانی ئامانجەکانی. بەڵە زۆر جار باس لەوە دەکرێت کە هەرێمی کوردستان یا نایەگرتوویەک لە نێوان هاوڵاتیان لە هەرێمی کوردستاندا هەیە، بەڵام بینیمان لەسەرم پرسەنەتەوە یانە هاوڵاتیانی هەرێمی کوردستان یەکدەنگن و داوای مافەکانی خۆیان دەکەن. ئەمە جگەلەوەی کارتێکی بەهێزە بەدەست هەرێمی کوردستانەوە لە ڕێگەی دیکەشەوە چۆن دەتوانێت داوای ڕاگررتنی ئەم هێرشانە بکات لە کاتێکدا بەشێکە لە عراق و سەروەری عراقیش ئێستا بوونی نییە بە بوونی ئەو گروپە چەکدارانەی کە سەر بە وڵاتانی دەوروبەرن. بەحەقەت پێویست بوو ئیتر میلەتی کورد بیسەلمێنێ کە یەکگرتووی میلەتی کورد بیسەلمێنێ کە داوای مافەکانی کات. تەماشا مەکەن هەندێک کەناڵ لەگەڵ ڕێزم ئەموشەیە بەکارێنم خۆفرۆش بەکرێ گیرا و کە زۆر لە مێژە هەوڵەدەن ئینتیمای نیشتیمانی نێلن، هەوڵدەن شیرازەی کۆمەڵگە تێک بدەن، هەوڵەدەن ڕۆڵێکی خراپ بجێڕن کەوایان لێ کردووە. ئەمڕۆ بەشێک لە توێژ و لە کۆمەڵگەی مەدەنی و لە خەڵکی کوردستان کە دژی حکوومەتی خۆمانەوە کەمینەن و بە پەنجەی دەست ئەژمێرێن، بەڵام هیچ کاتێک لەسەر مەسایلە نەتەواییەکان تاکی کوردی ئامادە نیە ژێردەست بێ و ئامادە نیە دژی حکوومەتی هەرێمی کوردستان بۆستێتەوە. من لێرەوە خوازیارم ئێمە وەکو میلەتی کورد وەکو ئەحزاب چۆن میلەتی کورد یەکگرتووین ئەحزابە سیاسەکانیش بتوانن چکم ئێمە هەمومان لەناو کەشتیەکەین ئەگەر یەکگرتوو نەبین، تەبا نەبین، برا نەبین، یەک هەڵوێز نەبین، یەک ڕئیس نەبین، بەڕاستی دوژمنان هەل ئەقۆزنەوە و بۆشایی دروست دەکەن. ئەوەتانی دەیبینین حکوومەتی عێراق سەرۆک وەزیران کامل وەزارەتەکان بڕیار ئەدەن کە موچە بۆ هەرێمی کوردستان بنێرن، تەنیا وەزیرێک کە وەزیری دارایی ئامادە نییە بینێرێ. حەجی شەعبی 150,000 کەس موچە لە حکوومەتی عێراقی وەرەئەگرێ کە خۆیان 40,000 کەسن. پێویستە ئەو هێزانەی کە ئەمڕۆ لە کوردستانە دژی هەرێمی کوردستان وەستنەوە چاوێک بە مێژووا بخشێنەوە بۆ ئەوەی ئەم دەرفەتە لە دەست نەدەین دژی حکوومەتی عێراقی بوەستنەوە. بەڕاستی لەبەرەوەی لەگەڵ ڕێز و حرمەتم لە ئێستادا وەلایەکان ڕێگرن لە قوتی خەڵک، لە ناردنی قوتی خەڵک، لە لاوازکردنی هەرێمی کوردستان، بۆیە هەمومان پێویستمان بە یەکریزی هەیە. باشە کەواتە ئەمە توانێت پەیامێکی گرنگ بێت بۆ کۆمەڵگەی دەرەوە بۆ عراق و هەروەها وڵاتانی دیکە کە ئەو گەلەی بەبرسیکردن و بانفال و کیمیاباران لە ناو ناچێت و تێک ناشکێت بەم هێرشانش لە ناو ناچێت. بۆیە پێویستە جاوێکی دیکە بە سیاسەتەکانیان لە ناوچەکەدا بخشێنەوە بەرامبەر بە هەرێمی کوردستان. ئەمە واقعێکە لە سەردەمی ڕژەمی پاشایەتی ساڵی 1920 لە حکوومەتی عێراق حکوومەتەیەک لە دوای یەکەکان عەبدولسەلام عارف، عەبدولکەریم قاسم و سەدام و هەر یەک لەو دەسەڵاتان هاتن کیمیابارانیان کردین، گوندەکانیان ڕوخاندین، هەوڵیاندا ئەم نەتەوەێنێ لەو کاتەیە بەڕاستی چاوی کامیرەکان و پێشکەوتنێکی بەو شێوەیە نەبوو کە دەنگمان بگاتە جیان نەیانتوانی. بۆیە پێویستە ئەو عەقڵیەتە شۆڤێنیە، ئەو عەقڵیەتە کە ئێستا لە عێراقدا حکومەکە بە خۆیاندا بچنەوە بتوانن دەستی برایەتی و تەباییمان بۆ درێژکەن، بۆی ئێمەش بتوانین هاوکاریان بین. چکم بەڕاستی ناوچەکە بە قۆناغێکی زۆر هەستیارە تێئەپەڕێ. ئەگەر ئێمە هەمومان یەک نەبین، تووشی کارەساتێکە بین کە عێراقیش دەبینین ئەوەی کە لە سووریا ڕوئەدا، ئەوەی کە ئەمڕۆ لە فەڵەستین ڕوئەدا و عێراقیش دوور نییە و ئەبینین هەوڵێک هەیە بۆ تێکدان. بۆیە پێویستە حکوومەتی عێراقی هەستیارانە دووربینانەتر مامەڵە بکات لەگەڵ دۆخەکەدا و هەرێمی کوردستانیش چیتر لەوە زیاتر نەچەوسێنێتەوە. چکم بەڕاستی تاکی کوردیەوەی پێقوبوڵ نییە.
بەڵێ بەڕێزی یوسف ئەنوەر شوانی بەرپرسی لقی 19 پارتی دموکراتی کوردستان لە چەمچەماڵ زۆر سپاس لەگەڵ کوردستان 24 بووی.